خوشەویستان مسلمانانی بەڕێز و خۆشەویست شتێک هەیە بمانەوێ و نەمانەوێ لێی بترسین لێی نەترسین هەر تووشمان دەبێت ئەویش مردنە کەواتە دەڵێم ئەو کەسەی کە ئیماندار و لە خواترسی ئەی ئەو کەسەی کە ڕوو لە خوای ئەی ئەو کەسەی کە دەتەوێت خوا لێت ڕازی بێ لە مردن مەترسە چونکە بترسی و نەترسی هەر تووشت ئەبێت ڕاکردن لە دەستی نییە کەواتە مەترسە چونکە مردن سەرەتای خۆشی و شادیە بۆ ئیماندار ئەو کۆچەی کە دەیکات لەم دنیاە دەرئەچێت یەکەم قۆناغی خۆشیەکانی قیامەت بریتە لە مردن یەکەم خۆشی دەست پێەکە یەکەم ناخۆش کۆتا ناخۆشیەکانی دنیا کۆتایی دێت چونکە بە مردنت ئەگەر ئیماندار و لە خواترس بی بە مردنت ئەو پێگەیشتنە دروست ئەبێت کە دەتەوێت بە خوای پەروەردگاری خۆت بگەی بگەی بە کەسێک بە زاتێک کە لە هەموو کەسێ زیاتر خۆشت دەوێت کە ئەڵڵایە هەتا نەمری ناگەی بە خۆشەویستی خوای پەروەردگار ناگەی بەو خوایە کە خۆشت دەوێت بۆیە چۆن ئەم لەحزەت ئەم کاتت پێ خۆش نییە ئەم ساتت پێ خۆش نییە کە دەگەیتە پەروەردگارێک کە باس باسی کراوە بۆت بۆت باس کراوە چەندێ بەڕەحمە چەندێ میهرەبانە چەندێ دەوڵەمەنە چەندێ سەخیە ئەو پەروەردگارە یەکەم مەرحەلەی گەیشتنی تۆ بە زاتی پەروەردگار مردنە کەواتە ئاگادار بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ ئینسانی ئیماندار کاتێک کە کاتی مردنی هات بەڵام قوڕ بەسەر ئەو کەسانەی کە زاڵم و ستەمکارن قوڕ بەسەر ئەو کەسانەی کە زوڵم لە میلەت دەکەن لە خەڵکی دەکەن ئەوانە ئەم حەدیسانە شمولیان ناکات زاڵم سەرشۆڕی دنیا و قیامەتە مەزڵومیش سەربەرزی دنیا و قیامەتە بەو مەرجەی لە خوا بترسێ و لە خوا نزیک بێت خۆشەویستی خوا فەرمی صلی الله عليه وسلم کاتێ ئینسانی ئیماندار کاتی مردنی هات بشر برضوان الله وكرامته ورحمته وجنته فليس شيء أحب إليه مما أمامه فأحب لقاء الله وأحب الله لقاءه اللهم اجعلنا منهم خوا لەو کەسانەمان بگێڕی ئینسانی ئیماندار کاتێک کاتی مردنی هات کەواتە مردن سەرەتای خۆشیەکانە دەست پێکات نەک ئەوەی کە لێمە لێی ترساوین لە کاتی سەرەمەرگا پێشەوەی بمریت مزگێنی چیت پێ درێ خوا لێت ڕازیە فڵان کەس پیاوە یا ئافرەتە خوای گەورە ڕێز و حرمەت لە تۆ دەگرێ خوای گەورە ڕەحم بە تۆ دەکات خوای گەورە دەتخاتە بەهەشتەوە ئەو کاتە ئەو ئینسانە کە لە سەرە مەرگا یەشتا نەمردووە خەڵکی خەمێتی فڵان کەس گوناحە مرد نە ئەو گوناح نییە من و تۆ گوناحین کە مزگێنی بەهەشتمان پێ نەدراوە ئەو کاتە مزگێنی بەهەشت و ڕەزامەندی خوای پێدرێ خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم ئەو ئینسانەی کە لە سەرە مەرگای و ئیماندارە هیچ شتێک نییە بەلایەوە خۆشەویستتر بێ لەوەی کە بۆی دەڕوات مردن بەلایەوە لە هەموو شتێک خۆشەویسترە چونکە مزگێنی بەهەشت و ڕەزامەندی خوای پێدراوە حەزەکا بگا بە خوای گەورە خوای گەورەش پێی خۆشە بگا بە عەبدەکەی خۆی کەواتە سەرەتای خۆشیەکان لە مردنەوە دەست پێکا بۆ ئینسانی ئیماندار سەرەتای بەدبەختی و نەهامەتی و نەگبەتی و عەزاب و سزایش بۆ زاڵمەکان لە سەرەتای مردنیانەوە دەست پێکات کەواتە مردن سەرەتای گەیشتنە بە پەروەردگارت ساتێکی خۆشە بۆ ئینسانی ئیماندار خوشک و برای بەڕێزم لە مردن مەترسە خۆت بۆ مردن ئامادەکە چونکە بەڕاستی بە مردنت ئەم ناز و نیعمەتانە دەڕژێ بەسەری تۆدا خوای گەورە دەفەرمێ تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون هەر ئەوەندەی کاتی مردنت هات کۆمەڵی مەلایکە دێنە خوارەوە سەلامی خوایان لەسەر بێت پێ دەڵێن فڵان کەس مەترسە ترست نەبێ مەترسە هیچ خەفەتیش مەخۆ مزگێنی بەهشت بە تۆ دراوە مزگێنی ڕەزامەندی خوات پێدراوە لە کاتێکا تۆ خەریکی غەرغەرەی ڕۆحەکەت خەریکە دەرئەچێ پێت ئەوترێ مەترسە خەفەتیش مەخۆ نە بترسە لەوەی کە لە مۆلا تووشت ئەبێ نە خەفەتیش بخۆ لەوەی کە دەمریت لەوەی کە بەجێت هێڵاوە خەفەت مەخۆ ئیشەکانت تەواو بوو یا تەواو نەبووە خەفەت مەخۆ ماڵە مناڵە جێڵا. خەفەت مەخۆ، دڵخۆش بە، چونکە تۆ بەهەشتیت، بۆ ڕەزامەندی خوا دەڕۆیت. بۆیە ئەو کاتە ئەو ئینسانە دڵخۆش دەبێت. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم کاتێک کە ئینسانی ئیماندار و خواناس کاتی مردنی هات مەلایکە لە ئاسمانەوە دێنە خوارەوە بە فەرمانی خوا بيض الوجوه بيض الوجوه كأن وجوههم الشمس دەموچاویان زۆر سپی جوانە وەکو چی وایە وەکو خۆر دەدرەوشێتەوە بەڵام کفنی بەهەشتیان هێناوە بە تۆ ئەوەندە لای خوا بەڕێزی لە کاتی مردنتدا لە بەهەشتۆ کفنت بۆ دەهێنرێ کفری حەریر حەریر و ئاورێشمی ئەسڵی بۆنی خۆشی بەهەشتت بۆ دێن نەک بۆنی دنیا ئەمجا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی حت ئەفەرمێ حتى يجلس منه مد البصر ئەوەندەی چاوت بڕکە مەلایکە دانیشتووە هەمووی چاوەڕێی ئەوەیە پێشوازی لە ڕۆحەکەی تۆ بکات جا بۆ لەو لەحزە خۆشتر هەیە لەو لەحزە خۆشتر و لەو کاتە خۆشتر هەیە کە پێت بڵێن مەترسە خەفەت مەخۆ تۆ بەهشتیت تۆ خوا لێت ڕازی بووە خوا ڕەزامەندی خۆی پێشکەشی تۆ کردووە مەترسە تەواو ئەوەی کە لێی ترسای لێی مەترسە لە مۆلا هەموویان وەکو خۆر دەموچاویان دەدرەوشێتەوە سەلامی خوایان لەسەر بێ هەتا چاوت بڕکا مەلایکە دانیشتووە بەڵام خەڵکی نایبینێ خەڵکی بۆ تۆ دەگری کە سوکارمان بۆمان دەگرین ئەگەر خوا ڕەحمان لێ بکا لەو کەسانە بین براوە بین ئەوە خۆشیە هەتا چاومان بڕکە مەلایکە دانیشتووە تەماشای ئێمە دەکا و کە ڕۆحمان دەرەچێ بەخوا چەند ساتێکی ناخۆشە زۆر کەم لاشە ماندوو دەبێ بەڵام ڕۆحت زۆر مرتاح مرتاحە بێت ڕۆحەکەت چونکە ئەو هەموو مەلایکە جوانە سەلامی خوایان لەسەر بێ هەمویان هەواڵی خۆشیان پێ بۆ تۆ هەمویان دڵ خۆشت دەکەن هەمویان دڵت ئەدەنەوە هەمویان مزگێنیت پێ ئەدەن بۆیە لە مردن مەترسە هەر دەمریت گرنگ ئەوەی خۆت بۆ مردن ئامادەکە خۆت سەرشۆڕ مەکە و گزاڵ مستەمکارەکان ئەگە خوا یارمەتیمان بدات جومعەیە تایبەت باسی ئەوە کەین ئەو ئینسانە زاڵم و ستەمکارەکان و خوانەناسەکان چۆن دەمرن ئیماندار چۆن پێشوازی لێ دەکرێت و چەندە دڵخۆشە بێ بەڵام ئەوان چیان بەسەرا دێت بۆیە لە مردن مەترسە خۆت بۆ مردن ئامادەکە چونکە مەلەکول مەوت سەلامی خوای لەسەر بێت دێت لە با دیار سەری تۆ ڕادەوەستێت لە کاتی مردنتدا ئای بۆ ئەو ڕۆژەی بیرکەرەوە ڕۆژێ دێ مەلایکە لە ژوور سەری من و تۆ ئارێرە لە ژوور سەری من و تۆ دانیشێت بۆ ڕۆحکێشانی من و تۆ کەواتە خۆت بۆ مردن ئامادەکە مەترسە لەوەی کە دەمریت چونکە هەر دەمریت بەڵام گرنگ ئەوەی خۆتی بۆ ئامادەکەی مەلەکول مەوت سەلامی خوای لەسەر بێ بەس مەڵێن ئیزرائیل شەرعی نییە مەلەکول مەوت مەلایکەی مردن سەلامی خوای پەروەردگاری لەسەر بێ وا نەزانن کەسێکی بێ ڕەحم و بێ بەزەییە بێ ڕەحم و بێ بەزەیە بەرامبەر بە کەسێک کە خوا ڕەحمی پێ ناکە بەڵام بەرامبەر بە کەسێک کە ئیماندار و لە خواترسە زۆر بە ڕەحم و میهرەبانە سەلامی خوای لەسەر بێ ثم يجيء ملك الموت عليه السلام حتى يجلس عند رأسه ويقول پێغەمبەری خوا فەرمی صلی الله عليه وسلم دێتە دیار سەری و لای سەری دەوەستێ و دەڵێت بەو ئینسانە ئیماندارە ئەبەهشتێ دەڵێت أيتها النفس الطيبة اخرجي إلى مغفرة من الله ورضوان أي نفس پاکەکە کە لە ڕوایەترا هاتووە فەرمی ئەی نەفسە پاکەکەی کە لە لاشەی پاکا بووی دەرچۆ ڕۆحەکە دەرچۆ ڕۆح لە لاشە دەرئەچێ ڕۆح نامرێ بەس لاشە دەمرێ دەرچۆ بۆ لای لێخۆشبوونی خوا خوا لێت خۆش بووە فڵان کەس ئەزانی دەرچوو خوا لێت خۆش بووە ڕۆحە پاکەکە دەرچوو بۆ لای ڕەزامەندی خوا یەکێک لە عولەماکان ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بێ زانایانی سەلەف دەفەرمێ ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بێ ئینسانی موسڵمان دەڕواتە بەهەشتەوە لەناو بەهەشتا لەناو ناز و نیعمەتەکانە ئەبێ بەڵام هیچ کاتێک لە بەهەشتا ئەو ساتە خۆشەی لەبیر ناچێ کە پێش سەرە مەرگی مەلەکول مەوت سەلامی خوای لەسەر بێ مزگێنی بەهەشتی پێداوە لەناو بەهەشتیشا بیری ناچێ ئەڵێ ئەو کاتە چەند خۆش بوو کە کاتێ مردم لە کاتی مردنمدا چەند خۆش بوو چەندێ بەتام بوو ئەو کاتێک کە مەلەکول مەوت سەلامی خوای لەسەر بێ فەرمی تۆ بەهەشتیت خوا لێت ڕازی بووە خوا لێت خۆش بووە لە بەهەشتیشا ئەو خۆشیت لەبیر ناچێ کە خەڵکی بە ناخۆشی دەزانێت بۆ ئیماندار ساتێکی زۆر خۆشە مەلەکومەوت سەلامی خوای لەسەر بێ بە هەموو. ڕێز و حرمەتێکەوە دەفەرمێ ئەی ڕۆحە پاکەکە دەرچۆ بۆ لای ڕەزامەندی خوا بۆ لای لێخۆشبوونی خوا بۆ لای بەهشتی خوا یا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي پێشوازیت لێکری بڕۆ بەهشتەوە ئەی نەفسە پاکەکە بڕۆ بۆ لای ڕەزامەندی خوا بڕۆ ناو عەبدە ئیماندارەکانەوە کە بەهشتین کەواتە لە مردن مەترسە هەر دەمری خۆتی بۆ ئامادەکە با بە ئیمانداری بژیت بە ئیمانداری بمریت پێت خۆش بێ پێت ناخۆش بێ ڕۆژێک مردن یەخەت ئەگرێ و مەلەکول مەوت سەلامی خوای لەسەر بێ دێتە خزمەتت دێتە ماڵەکانمان دێتە ئەو شوێنەی کە شوێنی مردنی من و تۆیە بەڵام گرنگ ئەوەیە کاتێک کە مردین بە سەربەرزی بمرین مزگێنی بەهەشتمان پێ بدرێت مەترسە لە مردن خۆت بۆ مردن ئامادەکە چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆمان باس دەکات دەفەرمێ فتخرج تسيل كما يسيل القطرة من في السقاء وتخرج منها كأطيب نفحة مسك وجدت على وجه الأرض ئەزانی ڕۆحەکەی ئیماندار چۆن دەرئەچێت ئەگەر شتێک بێنی یەک قەترە ئاوی لێ بخیتە خوارەوە تکی ئاو بێتە خوارەوە چۆن دێتە خوارەوە تکی ئاو لە گڵاسێک لە سولاحیەک لە شتێکە کونیکەی تک تک ئاوەکە بێتە خوارەوە چەندێ ئاسانە ئینسانی ئیماندار کە ڕۆحەکەی دەرەچی ئاوا ڕۆحەکەی دەرەچێت خوا لەو کەسانەمان بگەڕی خوایە گیان ئێمە تاوانبار و خراپین خوایە گیان ئێمە سەرپێچی فەرمانی تۆ دەکەین شەو ڕۆژ داوات لێ ئەکەین تۆ ڕەحم و میهرەبانیت زۆرە دەوڵەمەندی سەخیت خوایە گیان لەو کەسانەمان بگێڕە کە بە ئاسانی وەکو تکی ئاو کە لە کونەیەک لە سولاحیەک لە گڵاسێک لە شتێک کە دێتە خوارەوە چەندێ سوک و ئاسان دێتە خوارەوە ئەو ڕۆحشاوە لە لاشە بە سوکی دەکەوێتە خوارەوە دەرئەچێت بەڵێ بەڵام ئینسانی ئیماندارە و حاڵەکەیتی خۆشە مردن خۆشە سەتای خۆشیەکانە بۆ ئینسانی ئیماندار نەخۆشیەکانی دنیا کۆتایی پێدێ مەترسە خەفەت مەخۆ دنیا هەم ترسە و هەم خەفەتە بەڵام ئینسانی ئیماندار لە کاتی مردنیا پێوترێ مەترسە و خەفەتیش مەخۆ مەترسە ڕۆحەکەت زۆر بە ئاسانی دەرئەچێ پێغەمبەری خوا فەرموێ صلی الله علیه وسلم ڕۆحەکەی دەرئەچێ بەڵام بۆنێکی لێ دێ خۆشترین بۆنی میسک میسکی ئەسڵی کە ئێمە هەر بۆنمان نەکرۆ تا ئێستا خۆشترین بۆن لەسەر زەویا چی بۆنێکە ئەو ڕۆحە بۆنی ئەو میسکە خۆشی لێ دێت ئەوە ئینسانی ئیماندارە خۆت بۆ مردن ئامادەکە بە سەربەرزی بژی بە سەربەرزی بمرە یا ڕەبی خوای لە گوناهەکانمان خۆشبی خوای گیان لە کاتی مردنماندا خوای گیان ڕەحم و بێرەبانی خۆت بڕژێنی بەسەرماندا یا ڕەبی خوایە لەو کەسانەمان بگێڕی لە کاتی مردندا مزگێنی بەهشت و ڕەزامەندی تۆمان پێدرێت. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه خوشک و برای بەڕێزم مەترسە لە مردن چونکە هەر دەمریت ترسی تۆ لە مردن یەک سانیەک یەک چرکەیەک مردن دوا ناخات و پێشیشی ناخات کەواتە مەترسە خۆت بۆ مردن ئامادەکە خۆت بۆ دوای مردن ئامادەکە چونکە کاتێک کە تۆ دەمریت زۆر بە ڕێزی لای خوای پەرۆدگار ئەگەر ئیماندار بی و ئەهلی ئیمان بیت ئەگەر لە دنیادا خوات ناسی بێ و بەندایەتیت بۆ خوا کردبێ تۆ زۆر بە ڕێزی لای خوای پەرۆدگار پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەو ئینسانە کاتێک کە ڕۆحەکەی دەرچوو ڕۆحەکەی مەلائیکە بەرزی ئەکاتەوە بۆ ئاسمان پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم ئەو ئینسانە ڕۆحەکەی بەلای هەر کۆمەڵێکا بڕوا کە لە ناو کفنی بەهەشتایە کفنێکی حەریری لێ بەهەشتۆ بۆ هاتۆ بە تایبەتی بۆنی میسکی لێ دێ خۆشترین بۆن ئەم ڕۆحە بەرزە بێتەوە بۆ ئاسمان لاشەکە دەکەوێت بەڵام ڕۆحەکە بەرز ئەبێتەوە بۆ ئاسمان پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم بەلای هەر کۆمەڵە مەلایکەیەکە دەڕوات ئەو مەلایکانە دەڵێن ئەم ڕۆحە پاکە هی کێیە مەرحەبا لە ئەم ڕۆحە پاکە مەرحەبا لە ئەم ڕۆحە پاکە بێ کە لەناو ئەم لاشە پاکەدا بووە کە ئینسانی ئیماندار و خواناسە ئینسانی ئیماندار ڕۆحی پاکە لاشەی پاکە ئینسانی زاڵم و ستەمکار و بێدین ڕۆحی پیسە لاشەی پیسە بەڵێ پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم دەڵێن ئەمە ڕۆحی فڵان کەسی کوڕی فڵان کەسە فڵان کەسی کچی فڵان کەسە. بە جوانترین و خۆشەویستترین ناو لە دنیادا چی ناوێکی پێ خۆش بووە بەو ناوە بانگی دەکەن. پێت خۆشە لە دنیادا بە چی ناوێ بانگ کری؟ خەڵکی چۆن بانگت کا ئەو مەلایکانە ئاوا بانگی تۆ دەکەن سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێت. ئە ئەمە ڕێز و حورمەتە تخوا لە دنیادا چی کەسێک ئەوەندە ڕێزی لە تۆ گرتووە؟ مردن سەرەتای ڕێزگرتنی تۆیە بۆ تۆی ئیماندار سەرەتای خۆشیەکان و شادیەکانە ئەم هەموو مەلایکە سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ ڕێز لە تۆ دەگرن بە جوانترین ناوت ناوت دەبن دەڵێن مەرحەبای لێ بێ ئەمە ڕۆحێکی پاکە ناو لاشێکی پاکە بوو بۆیە خۆشەویستم برای بەڕێزم خوشکی بەڕێزم لە مردن مەترسە خۆت بۆ مردن ئامادەکە بە ئیمان و بە تەقوا خۆت ئامادەکە بە ئیمان و بە تەقوا بۆ ڕەزامەندی خوای پەروەردگار ئەم ڕۆحە لە لاشە دەرچوو بەلای هەر کۆمەڵێکا تێپەڕی هەمووی سەلامی لێ دەکا و مەرحەبای دەکا و هەمووی دەڵێن ئەم ڕۆحە پاکە کێیە پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم ڕۆحەکە بەرز دەبێتەوە بۆ ئاسمان دەفەرمێ کاتێک کە دەگاتە ئاسمانی یەکەم ئاسمان یەکەم هەمووی دەرگاوشتی هەیە مەلایکە سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ دەیپارێزن و حەرەسن داوا دەکا ئەو مەلایکانەی کە ڕۆحەکەی ئەو ئینسانە ئیماندارەیان پێیە دەڵێن دەرگامان بۆ بکەرەوە ڕۆحمان پێ ڕۆحی فەڵان کەسمان پێیە فڵان کەس بەڕێزە و خۆشەویستی خوایە ئیماندارە بەهەشتیە ڕۆحی ئەومان پێیە داوا دەکەن لە دەرگاوانی ئاسمان یەکەم دەرگایان بۆ دەکرێتەوە هەمویان دوعای خێری بۆ دەکەن و دەڵێن ئەم ڕۆحە پاکە کێیە دەچنە ئاسمانی دووەم دەرگایان بۆ دەکرێتەوە ئاسمانی سێم چوارەم پێنجەم شەشەم حەوتەم خۆزگەمان بۆ کەسانە بێ ئینسانێک لە دنیادا خۆی ناسیوە ئەگەر چەند کاتێکی کەمیش بێ مەلایکە ئەو ڕۆحی دەبات هەتا دەرگای ئاسمانی حوتەمیشی بۆ دەکرێت و دەچێتە خزمەتی خوای پەرۆدگار لە سەروی عەرشەوە ئەو ڕۆحە پاکە خوای پەروەردگار دەفەرمێ ناوی عەبدەکەی من لە عیلیین کە پلەی بەرزی بەهەشتە لەوێ ناوی عەبدەکەی من بنووسن لاشەکەی بگەڕێنەوە بۆ سەر زەوی چونکە من لەوانم لە زەوی دروست کردووە دەبێ بچن ناو زەوی لەوێشەوە زیندویان دەکەمەوە ئەمە ڕۆحی ئینسان ئیماندارە تۆ ئیماندار بە واللهی دوای مردنت ئەو کاتەی خەڵکی شیوەنت بۆ ئەکا ڕۆحەکەت لە خزمەتی خوای پەروەردگارە وەڵاهی ئەو کاتەی خەڵکی خەمت بۆ دەخوا فڵان کەس گوناحە خۆڵمان کرد بەسەریا گوناح نییە من و تۆ گوناحین ئەوەی خوا لێ ڕازی بێ گوناح نییە بەراوەیە سەربەرزە سەرفرازە بۆیە مردن زۆر خۆشە بۆ ئینسانی ئیماندار بەڵام بۆ ئینسانی زاڵم و ستەمکار و بێدین و خوانەناس مردن سەرەتای نەگبەتی و نەهامەتێکەیە خوا بمان پارێزی بەڵێ تۆ گەر پێت خۆشە لە هەر حوت ئاسمانەکە بەڕێ بکری هەمووی مەلایکە دوعای خێرت بۆ بکە هەمووی پێشوازیت لێ بکە دوای خوای پەروەردگاریش بفەرمی عەبدەکەی من لە فڵان پلە و پایەی بەهەشتا ناوی بنووسن پلەی بەرزی بدەنێ لە پلە و پایەکی بەرزە دایبنێن چونکە ئینسانێک ئەوەندە ڕۆحەکەی پاک بێ هەر حەوت دەرگای ئاسمان ببڕێ بڕوات شایستەی ئەوەیە پلە و پایەی بەرز بێ بەڵێ بۆ لە دەست خۆمانی بدەین بۆ ئەم دنیایەکە هیچ قیمەتێکی نییە بەڵێ خۆشەویستان لەوانەیە کەسێک لە ئێمە لاشەمان ماندوو دەبێت کاتێک کە ڕۆحمان دەرەچێت لاشەمان ئازار ئەچێژێت ناڕەحەتی ئەبینێت بەڵام دڵخۆشین ڕۆحمان دڵخۆشە ڕۆحمان لە بەختەوەری و خۆشیدایە چونکە ئەم هەموو ڕێزەمان لێ گیراوە و کاتێک کە ئێمە ڕۆحەکەمان دەڕوا بۆ ئاسمان خۆ ئەو هەموو مەلایکە دەبینین ئێمە هەموو ئاسمانەکان دەبینین ئەو مەلایکانە دەبینن کە بە دیارسەری ئێمەوەن ئەم هەموو ڕێز و حرمەتە دەبینن کە خوای گەورە لە ئێمەی گرتووە بۆیە کاتێ لاشەمان لەویا کەوتەوە لاشەیەکی دنیایی با بڕوات بەڵام گرنگ ئەوەیە ڕۆحمان خۆ لە خۆشیدایە ڕۆحمان ماندوو نییە ڕۆحمان لە ئیسراحەت و خۆشیدایە کەواتە گوێ بەوە مەدە لاشەیەکی دنیایی ناڕەحەتیەک دەبینی بەڵام دوای ئەو ناڕەحەتیانە خۆشیەکی نەبڕاوەیە بەبێ بچڕان بچڕانی تیا نییە بە ئیزنی خوای گەورە هەوڵدین لە دنیادا زیاتر خوا بناسین زیاتر بەرەو لای خوا بڕۆین خۆشەویستان لە مردن مەترسن. چونکە هیچ کەسێک لە ئێمە ناچینە بەهشتەوە هەتا نەمرین. ئەگەر بەهەشتت حەزت لە ڕەزامەندی خوا و بینینی خوایە حەزەکەی بگەی بە خزمەتی خوای پەروەردگار خوای گەورە ببینی ئەگەر پێت خۆشە بڕۆیتە بەهەشتەوە بە دڵنیایی پێت ئەڵێم هەتاکو نەمری ناڕۆیتە بەهەشتەوە کەواتە مردن یەکەم قۆناغی چوونی تۆیە بۆ بەهشت کە تۆ ئیماندار و لە خوا ترسبی کەواتە تۆ هەنگاوێکت نا هەنگاوێک نا بەرەو بەهشت و لە ناو قەبرەکەیشتدا هیچ کەس لێم بەهشت و جەهنمی نەبینیوە بەڵام لە ناو قەبرەکەدا هەموو بەیانیەک و هەموو ئێوارەیەک تا ڕۆژی قیامەت پێت ئەوترێ فڵان کەس ئەمە جێگای تۆی لە بەهشتە ئەمە قەسرەکانتە ئەمە خێزانەکانتە ئەمە خزمەتکاردەکانتە ئەمە حەدیقە و باخەکانتە ئەمە ڕووبارەکانی تۆیە هەموو بەیانیەک و هەموو ئێوارێ مزگێنیت پێ درێ ناو قەبرەکە خەڵکی بەهر بڵێ گوناحی گوناح نی تۆ تۆ براوەی چونکە بەیانی و ئێواران جێگای خۆت لە بەهشتا پیشانت دێ کەواتە ئەگەر ئەتەوێ بەهشت ببینی بەهشت لە دوای مردن بە چاوت ئەی ئەیبینیت لە دنیادا ناتوانانی بەهشت ببینیت کەواتە مردن سەرەتایەکە بۆ گەشتنی ئێمە بە بەهشت هەتا پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم من قرأ آية الكرسي دبر كل صلاة لم يمنعه من دخول الجنة إلا أن يموت هەر کەسێک لە دوای نوێژە فەرزەکان نەک سونەت دوای نوێژی فەرز ئایەت کورسی بخوێنێت هیچ شتێک مەنعی ناکە لە چوونە بەهشت واتە ئەو خوێندنی ئاەت کورسیە هۆکارێکە بۆ چوونە بەهشتی ئەو ئینسانە تەنها شتێک کە ڕێگر بێ لە نێوان تۆ و بەهشتا مردنە بمرە دەشتە بەهشتەوە بە ئیزنی خوا ڕۆحت لە بەهشتایە دوای نوێژە فەرزەکان بیخوێنن چونکە هۆکارێکە بۆ چوونە بەهشتی ئێوە ئینشاءاللە کۆتا خاڵ دەڵین خۆشەویستان لە مردن مەترسن چونکە لە دنیادا ڕاستەکە ئێمە دەمرین بەڵام کاتێک کە مردین لە کۆمەڵە خۆشەویستێک جیا ئەبینەوە بەڵام لە کۆمەڵە خۆشەویستێک جیا ئەبینەوە ئەگەین بە خزمەتی کۆمەڵی خۆشەویستی تر لە مەلائیکان سەلامی خوایان لەسەر بێ بەخوا برای بەڕێزم کەسێکمان مردووە هەیە باوکمان مردووە دایکمان برامان خوشکمان مناڵمان کەس و کارمان ئەگەر ئێمە بەهشتی بوون ئەوانیش بەهشتی بن خوای گەورە لێیان خۆش ببیان خاتە بەهشتەوە ئەو کاتە ئێمە لە کۆمەڵی خزم جیا ئەبین و لە کۆمەڵی ناسیا و نزیک جیا ئەبینەوە بەڵام ئەگەین بە خزمەتی ئەوکانی تر پێغەمبەری خوا فەرمی صلی الله عليه وسلم أرواح المؤمنین ئەفەرمێ، فی اجواف طیر خضر تعلق فی اشجار الجنە حتی یردها اللە الی اجسادها یوم قیامە. ڕۆحی ئینسانی ئیماندار لە دوای مردنی لەسەر شکڵ و شێوەی باڵندەیەکی سەوزە ڕۆحەکە خوای گەورە دەیخاتە سەر شکڵ و شێوەی باڵندەیەکی سەوز لە ناو ڕووبارەکانی بەهەشتا ئەبێ ئەو ڕۆحە لە ناو دار و خۆشیەکانی بەهەشتا ئەبێ هەتا ئەو ڕۆژەی کە قیامەت دێ ئەو ڕۆحە دەگەڕێتەوە ناو لاشە و زیندوو دەبێتەوە کەواتە لە دوای مردنت یەکەم ڕۆژی مردن یەکەم ساتی مردنت بۆ بەهەشت دەڕۆی ڕۆحت لە ناو باشتایە هەموو دارەکان و هەموو باخ و بێستانەکانی بەهەشتە بینی هەموو ڕووبارەکان و کۆشک و تەلارەکانی بەهەشتە بینی بۆ خۆت بەرەوبوومی بەهەشت و میوەی بەهەشت دەخۆی خواردنی بەهەشت دەخۆی هەتا ڕۆژی قیامەت کەواتە مردن سەرەتای خۆشیەکانە نەک سەرەتای ناخۆشیەکان بەڵام بۆ ئینسانی ئیماندار و لەخوا ترس با لە کۆتاییدا دەڵێم لە مردن نەترسین خۆمان بۆ مردن ئامادەکەین چونکە هەر دەمرین هیچ مەجالێکی تیا نییە کەواتە خۆت بۆ مردن ئامادەکە خۆت ئامادەکە بۆ ئەم هەموو خۆشەی کە من کەمێکیم باس کردووە کە لە کاتی مردنتەوە دەست پێ ئەکا لە ناو قەبردا لە خۆشی و شادیە هەتا ڕۆژی قیامەت ڕۆح لە بەهەشتایە هەتا مردن بۆ خۆت عیبادەت و خواپەرستی بکە بۆی ئینشاڵا کاتێک کە مردی لە خۆشی و شادیا بیت.